هەمیشە خۆی شاردووەتەوە. لە نێو ترس و شلەژان و هەڵچوونێکی زۆردا بووە. هەموو هەوڵێکی داوە بۆ ئەوەی خیانەتی لێ نەکرێت. بەڵام لە کۆتا مانگەکانی ژیانیدا چەندین لەو کەسانی لەگەڵی بوون یان فەرماندەی هێزەکانی بوون بە خیانەتکار و هۆکاری شکستەکانی تۆمەتباری کردوون. زۆربەی کات لە ژێر زەمینەکان ئاماوەتەوە. هەندێک جار خۆی وەکو شوان نیشان داوە تانە ناسرێتەوە. هەمیشە بە پشتێنێژی بۆ مڕێژکراوەوە چووەتە دەرەوە تانە بێتە نێچیری دوژمنەکانی. ئەمە کۆتا مانگەکانی ژیانی ئەبوبەکر بەغدادی ئەمیری ڕێکخراوی داعش بووە. بەپێی راپۆرتێکی ئاژانسی ئەسۆشیتد پرێسی ئەمریکی کە لە سەرزاری یەکێک لە کەسە نزیکەکانی بەغدادی و یەکێک لە خزمەکانیەوە باسی کردووە. ماوەی زیاتر لە 6 ساڵ بەسەر ڕاگەیاندنی ئەو دەوڵەتە تێپەڕی کە بەغدادی بە ناوی دەوڵەتی ئیسلامی لە عێراق و شام دروستی کردبوو بەهۆی فراوانی ئەو ناوچەی بەدەستیەوە بوو لەگەڵمانەوەی زۆری چەکدارەکانی وێنایەکی وا بۆ بەغدادی دروست ببوو کە سەرکردەیەکی هێزێکی گەورەی چەکداری بێت، چواردەوری بە پاسەوانی بەهێز و تیمێکی گەورە تەندرا بێت لە ماڵێکی گەورەی ڕۆژهەڵاتی سووریادا بژی و لە ژیانێکی خۆش و ئیسراحەت و پڕ ئارامی و ئاسایشدا بێت. بەڵام دواتر لە 26 تشرینی یەکەمی 2019 سەرکردەیەکی شێوە نابوودی شکست خوارد و لە ناوچە بیابانەکانی پارێزگای ئیدلەبی باکووری ڕۆژهەڵاتی سووریا لەگەڵ چەند چەکدارێکی کەم دۆزرایەوە. بەهۆی چواردەوەرگیرانیشی لەلایەن هێزێکی ئەمریکیەوە خۆی تاقاندە و کۆتایی بە ژیانی خۆی و خەلافەتەکەی هێنا. ئەمە وەسفی ئاژانسی ئەسۆشیتد پرێسە بۆ کۆتا ڕۆژەکانی ژیانی بەغدادی. بەغدادی لە پێناو پاراستنی خۆیدا هەر کاتێک چۆتە دەرەوە چەند کەسێکی لەگەڵ خۆی برتۆتە دەرەوە، کە یەکێکیان کچە مرد منداڵێکی ئێزیدی بووە کە کەنیزەکی بوو و یەکێک بووە لەو حەوت کەسەی کە زۆر باوەڕپێکراوی بەغدادی بوون. ئەو کچە ئێزیدیە کە لە مانگی ئایاری ئەمساڵە لەلایەن هێزەکانی ئەمریکا و شەڕوانانەوە ئازادکرا دەڵێت بەغدادی زۆرینەی جار بە جۆرێک پێڵاوی لاستیکەوە دەچوە دەرێ لەگەڵ پێنج پاسەوانیدا کە ئەوان بە حاجی یاخود شێخ ناویان دەبرد. هەر کاتێکیش پرسیارم لێ بکردایە کە چی دەکات یاخود بۆ کوێ دەچێت، وەڵامی نەدەدامەوە. هیچ کەسێکیش نەیدەزانی کە بەغدادی لەکوێ و چی دەکات. لە بەهاری ساڵی 2018 ئەو کچە لەلایەن بەغدادیەوە بەخشرا بە فرماندەیەکی دیکەی داعش و نەدرا بۆ ناوچەی دەشیشە. ئیتر بەغدادی نەبینیوەتەوە تاوەکو ئایاری ئەمساڵ کە ئەو کچە لە دێرە زۆر ڕزگار کرا. محەممەد ساجید ئاوەڵزاوی ئەبوبەکر بەغدادی لە زیندانەوە بە کەناڵی عەرەبی ڕاگەیاندووە. لەم ماوەی کۆتاییدا بەهۆی ئەوەی خەلافەتەکەی بەردەوام شکستی دەهێنا بەغدادی دەرونی زۆر خراپ بوو. هەستێکی تێکەڵاو لە ترس و تێکشکاوی هەبووە. هەمیشە هاواری دەکرد بە سەر بەردەستەکانیدا، گلەیی دەکرد لەو شکستانی تووشیان بووە. سەرکردەکانی داعشیشی بە خیانەتکار تۆمەتبار دەکرد. بە وتەی ئەو بەغدادی ئەو کاتانەی کە چوەتە دەرەوە پشتێنێکی بۆ مڕێژکراوی پێوە بووە، تەنانەت ئەو کاتانەشی کە خەوتووە لە نزیک خۆی دێوە دایدەنا. هەمیشە لەگەڵ پێنج کەسا دەچوە دەرێ کە چواردەوریان بە شێوەیەکی باز نەیدەکرد. دەشڵێت بەغدادی هەرگیز مۆبایلی زیرەکی بەکار نەهێناوە، بەڵکو هەمیشە مۆبایلەکەی ئەبو حەسەنی مهاجیری یاریدەری خۆی بەکارهێناوە کە گالاکسێکی حەوت بووە کە لە هەمان ڕۆژی کوژرانیدا ئەبو مهاجیریش لە بوردومانێکدا لە جەرابلوس کوژرا.